سلام خوێنکار رابر محەممەد عەبدوڵڵا خوێنکار لە ئامادەی سەلاحەددینی کوران و پەیمانگای سلێمانی ئەلحەمدوللیلا سوپاس بۆ خوای گەورە سوپاس بۆ دایک و باوکم و مامۆستا ئازیزەکانم توانیمە کۆنمرێنەوە هەش بەدەست بێنم و ئامۆژگاری من بۆ ئەو خوێنکارانی کە ئەم ساڵ شنە قۆناغی دوانزا سوود لە هاوینەکە و لە خولی زستانە ببینم. من خوێنکاری خولی زستان بووم لە پەیمانگای سلێمانی. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ باشترینەکان لە پەیمانگای سلێمانی بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێدەبەخشین.